یەکێکی تر لەو ئایەتانەی کە باسی سەلام ئەکا لە سورەتی فورقانە لە ئایەتی 63 خوای تەعالا ئەفەرمێ وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. کێ ئەم ئایەتەی تەتبیق کردووە؟ تەبعەن ئەمە چەند سیفەتێکە لەو سورەتە کێ حەزەکا بڕوا بگەڕێ بیبینێت بزانم ئەو سیفاتانە لە من و تۆ هەیە سیفات عیباد الرحمن. وإذا خاطبهم الجاهلون ئەگەر نەفامەکان قسەیەکیان بەرامبەریان کرد ئەمان چی ئەڵێن؟ قالوا سلاما. خۆ مەقسەد ئەوە نییە بەس تەنها بڵێی سەلام، یانی ئێستا کەسێکی نەفام لەوێ بەرامبەر تۆ شتێکی کرد و بڵێی سلام علیکم، مەقسەد ئەوە نییە. سەلام یەعنی چی؟ یەعنی قسەیەک بکەی دوور بێ لە عەیب، دوور بێ لە هەڵە، دوور بێ لە نەفامی، دوور بێ لە ڕەقی، دوور بێ لە دەم درێژی، دوور بێ لە عدوان و تەعدا کردن، دوور بێ لە ئیهانە کردن، تۆ ئاوا وەڵامی بەیتەوە. موسڵمان ئەبێت وەکو وەکو داری بەردار بێ، کاتێ خەڵک بەردی تێ ئەگرێ ئەو بەریان تێ بگرێ. ئێ مسوڵمانی ئێسە وەکو ئاگر وایە، کاتێ یەکێک قسەیەکی لەگەڵ ئەکا یەک کۆمەڵ ئاگری بۆ ئەوەشێنی. ئەمە کەی ئیسلامەتیە؟ ئەمە کەی موسوڵمانێتیە؟ و دێتیش بۆ مزگەوت و ئەهلی مزگەوتە. دینی ئیسلام دینی سەلام و ئاشتیە بەڕاستی هەر کەسێ عەکسەکەی بڵێ لە ئیسلام تێنەگەشتووە. سەی تێگەیشتنێکی سەقەت. من لە کورتەینێکا ئەو نمونەم هێناوە وتم وەختی خۆی کابرایەک زانایەک هەبووە بڕێ تەلەبەی دەرسی بڕێ تەلەبەی نابینای داوەتەوە. لەو شارە وتیان ئەرەوەڵا فیل هات. کاتێ وتیان فیل هات ئەم نابینایانەیش حەزیان ئەکرد بزانن فیل چییە. وتیان مامۆستا ئیجازەی ئێمەش ئەدەی بڕۆین بزانن ئەم فیلە چییە؟ وتی بڕۆن. کاتێ ڕۆیشتن و گەڕانەوە مامۆستا وتی فیل چۆنە؟ حەزی کرد بزانێ ئەم نابینایانە چۆن لە فیل تێگەیشتوون. یەکیان وتی وەڵاهی مامۆستا فیل هەر ئەڵێی قامچییە. دەستی دابوو لە کلکی. ئەوی تریان وتی وەڵاهی وا نییە وەڵا فیل هەر ئەڵێی دنگەیەکە ئەڵێی عامودێکی بچووک. ئەوی تریان وتی وەڵاهی وا نییە وەڵا هەر ئەڵێی زڵقێکی گەورەیە هینێ ئاوا دەستی دابوو لە گوێچکی. ئەوی تریان دەستی دابوو لە پێیەک لە پێکانی. هەر یەکێک و شتێکیان نەوت. ئەم ئەوی بە درۆ خستووە، ئەوی وەڵاهی تۆ ڕاست ناکەی، ئەویش ئەوی بە درۆ خستووە. مامۆستا وتی بابە هەمووتان ڕاست ئەکەن. ئەوانەی وا ئێوە ئەیڵێن بەشێکە لە فیل و جگە لەوەش شتی تریش هەیە هەر ئایت فیلەکە یانی فیل هەر ئەوەنە نیە لە جیاتی دنگەیە چوار دنگەی هەیە لە جیاتی پێیەکەت و دەستت داوە لێ چوار پێی تری سێی تریشی هەیە جگە لەو کلکە لوتیشی هەیە جگە لەو گوێچکە گوێچک تریشی هەیە و سەریشی هەیە جسمێ گەورەی هەیە بەس تو وا تێگەی هەر تەنها فیل بەس بریتیە لە کلکێک دەستت داوە لە کلکەکەی کابرا دوو ئایەتی جیهادی خوێندۆتەوە تەبعەن ئیسلام ئاینی هەموو ژیانە یعنی خوا کە لە ئەوەڵە باسم کوتم ئەفەرمێ ادخلوا فی السلم کافە یعنی بێنە ناو ئیسلامەوە بەگشتی ئیسلام دینی عەقیدە و عیبادەت و ئەخلاقە هەموو ژیان ئەگرێتەوە هەر لە سیاسەتەوە هەر لە حوکمداریەوە حەتا ئەگاتە ناو خێزانەکە هەتا ئەگاتە خودی خۆت لە هەفتەی جارێ بێ نینۆکت بگری ئیسلام ئیسلام باس هەموو شتێک ئەکا ئێ تەبعەن ئیسلام باس سیاسەتیش ئەکا باس وەزارەتی دیفاعیش ئەکا بەیانی دوژمن هاتە سەر وڵاکەتەکەت خۆ نابێ تۆ دانیشی بڵێی با باتە سەرما و بمکوژێ و من ژنەکەم بووە و پارەکەم بووە ماڵەکەم بووە ئەفەرمێ دیفاع بکە ئەفەرمێ هەر کەسێ بەرامبەر بە کافر وەستایەوە ئاوا خێری هەیە ئاوا خێری خۆ تۆ نابێ ئەم دوو ئایەتە بۆی بڵێ هەموو ئەوەیە بکوژە و ببڕە ئەوە بۆ کاتی جهادە بۆ کاتی جەنگە. بەشێک لە بەشەکانی ئیسلامە تۆ تەنها ئەو دوو ئایەتەت بینیە و ئەڵێی هەمووی تر هەر ئەمەیە ئەوە وەک ئەو کابرا کوێرە وایە کە دەستی دا لە کلکەکەی هەر ئەڵێ فیل بەس کلکێتی ئەمەیە ئەگینا ئیسلام وەکو بەرنامەی ژیان ئیسلام سەلامە و ئەمانیش باتەوە بۆ دارالسەلام. ئیسلام چۆن دینی ئاشتی نیە لە کاتێکا لە ناوی کەش و هەوایەکی ئاشتی و هێمنیە دینی ئیسلام بانگەوازەکەی بڵاو ئەبێتەوە. خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 23 ساڵ پێغەمبەرایەتی کرد لە 40 ساڵانەوە تا 63 ساڵان لە ساڵی با بڵێین ئەو کاتەی کە بوو بە پێغەمبەر لە 40 ساڵانی تەمەنیەوە هەتا تەقریبەن 19 ساڵ زیاتر لە 19 ساڵ پێغەمبەری خوا بەردەوام لە کێشەیا بوو لەگەڵ قەومەکەیا بەردەوام شەڕیان پێ ئەفرۆشت ئەو هەموو ساڵە هەتا ساڵی حەوتیش شەش و حەوت ئەلەو بەینانە کە 19 ساڵ زیاتر ئەکا ئەوانەی کە لەگەڵ پێغەمبەرا چوون بۆ عومرە پێ ئەوترێ یەعنی سوڵحێک ڕووی دا لەوێ پێ ئەوترێ سوڵحی حودەیبیە. کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خەوی بینی و لە خەویا ئەچێ بۆ عومرە لەگەڵ ئەسحابەکانا چوون 1400 کەس لەگەڵ پێغەمبەری خوایا بوو صلی اللە علیە وسلم 19 ساڵ 19 ساڵ پێغەمبەرایەتی بەڵام لە کەشێکی شەڕا لە کەشێکی جەنگیە. 1400 کەس لەگەڵ پێغەمبەرا چوون لەوێ سوڵحێک ڕوویدا وتیان ئەمساڵ مەیەن ساڵی داهاتوو بێنەوە بۆ عومرە سوڵحێک کرا سوڵحەکە سێ ساڵی خایان. لە ساڵی شەش سوڵحی حودەیبیە ڕوویدا لە ساڵی هەشت فەتحی مەکە ڕوویدا دوو ساڵ دوو ساڵ ئەو سوڵحە بوو. لە ماوەی ئەو دوو ساڵە دوو ساڵ ئاشتی دوو ساڵ دین بە ئاشتی کەس ڕێگری نەئەکرد، ئەوەی لەگەڵ پێغەمبەرا چوو بۆ فەتحی مەکە لە ساڵی هەشت 10,000 جەنگاوەر لەگەڵ پێغەمبەرا چوونە ناو مەکەوە بە دوو ساڵ ژمارەی موسڵمانان بوون بە 10,000. بەڵام 19 ساڵ ژمارەی مسوڵمانان تەماشاکە چەنێک بوون. بیری لێ بکەرەوە خۆشەویستەکانم سوڵح و ئاشتی هەردەم لە خزمەتی ئیسلامایە. داواکارم خوای تەعالا بە خاتر ناوە جوانەکانی خۆی هیدایەتمان بدە نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە مۆفەقمان بکا سەرکەوتوومان بکا یاڕەبی خوایە بە خاتر ناوە جوانەکانی خۆت هیدایەتی گەنجەکانمان بدەی هیدایەتی نەزانەکانیشمان بدە یا رب العالمین آمین آمین.